یەکێک لە جۆرەکانی ئەوەیە کە زۆر باوە، ئەوەیە کە نەخۆشەکە چەند پەڵەیەکی سوور، ئەم پەڵانە توێژاڵێکی سپی ڕەقی لەسرە، لە چەند شوێنێکی دیاریکراوی جەستە دروست دەبێت، لەوانە لە سەر ئەنیشکەکان، سەر ئەژنۆکان، ناولەش، پشت، لەم شوێنانە دروست دەبێت. ئەمە جۆری باوی نەخۆشی سەدەفیە و بەدەست لێیان لە یەکێکەوە بۆ یەکێکی تر بە هیچ شێوازێک ناگوازرێتەوە. ئەوەی کە هۆکاری گواستنەوەی ڕئیسیە سەرەکیە لە یەکێکەوە بۆ کەسێکی تر، وەکو وتمان هۆکاری بۆماوەییە. هۆکارە ژینگەییەکان ئەبنە هۆی دەرکەوتنی نەخۆشی سەدەفیە و خراپبوونی نەخۆشی سەدەفیە. لەو هۆکارە ژینگەییانە بۆ نمونە زۆر بەکارهێنانی لفکە کە لە کۆمەڵگای ئێمە بەکارێنن، جگە لەوە سترێس دەورە بینێ، جگەرە کێشان دەورە بینێ، بە تایبەتی ئەگەر بێت و نەخۆشەکە یاخود کەسی توش بوو بە نەخۆشی سەدەفیە خۆی وەزنی زۆر بێت، یاخود لە عینەن کاتە نەخۆشی بەرزی فشاری خوێنی هەبێ یاخود شەکرەی هەبێت، ئەمانە زۆر کاریگەریکی خراپ بکاتە سەر نەخۆشی سەدەفیەکە و بە هەمان شێوەش سەدەفیەکە کاریگەری هەیە لەسەر جەستەی نەخۆشەکە. سمارت وەرچەرخانە.